تا لە 4 پایی هیجرری لە دایک بووە لە پێ جا وفاتی کردووە واتەعمری و500 سالڵ بووە. ئەم ئیمامی غەزالە توانویێتی ئالە و تەمەەنەکەمەی خۆیە گەورەترین خزمەت، بعالم إسلامي بكا كندين كتابي غوري هاي لفقه إمام شافعية كي أستاكى كتابة شاب كراون ولا لبازارة هن أما لروية كوا فقه بوة يعني شرع بوة دلائكي تري شوا إمام غزالي کی أصولي بوة كندين كتابي لأصول فقه داناوة لتمني هجد صاليا كتاب المنخول لأصول فقه نسيوة دواي كتاب المستصفى إمام غزالي مشهورة كدوبر جيغوري لأصول فقه نسيويتي. ألين إمام غزالي لحياتك يا كاتي خوي توا. تفسییدێکی قورآانی نوسیوە چل بەرگ بووت. بەڵام کاتێککە مەغۆلەکان تتەرەکان هاتوونەتە شاری بەغا ئەڵێن لە بەغایە یک ملین کەسیان شەهید کردووە. زۆربەی ئەو کتێبانە کە لەو سەردەمەیان نووسراون، بە تاایبەتی ئەوانەی کە مەختود بوون دەست خەدبوون مەختوتاتەکان ختویانتەناو دیجلەوانی ئەوەندەیان کتێبتی خستووە ڕەنگی ئاوی دجلە ڕنگەکەی گۆڕاوە ئەو بەحرە گەورە یەکە لەو کتێبانە کە لەو سەردەمایا فەوتاوە ئەو تەفسیری ئیمامی غەزاری بووە کە چل بەرگ بووە

ئەتوانی بڵێ هاتا ئێستاکەش لە ماوەی ئەم هەزار ساڵەیە کتێبێکی پەروەردایی ئیمانیئێرفانی ڕۆحی ئابە و شێوە مفەسە لە گەورەیە وەکو ئەاحیایی ئیمامی غەزای ننووسراوە دوایچەند نمونونەیەک باسیەکەین یکي كتاب لو كتب عنك امام غزالي نو سويتي ام كتاب ايها الولد كصائمه دصبيك ام كتاب ايها الولد كامام كا غزالي نو سويتي امام غزالي أم كتاب نو سيو لسر رغبت بي رخي نبو يعني خوي بي ليب كاتو اممی غەزای قوتابییەکی زۆر زیرەکی هەبووە. قوتابیەکی زۆر تێگەشتووی هەبووە، کاتێ ئەم قوتابیەی ئیمامی غەزای کە خوێندن تەواوەکە وەکو لای خۆمان ئەلین مڵەتی زانستی ئتروەرەگرێ هەموو زانستەکانی خوێدووە دێ بە شرمەوە، نامەیەک بۆ ئیمامی غەزە نووسێ ئەڵێ قووربان من هەموو عیلەکانم خوێندووە لە خزمەتدا. بەڵام ئەمەوێ شتێکم بۆ بنووسیت کۆمەڵە ئامۆژگارییەکم بکەیت مەدەل حياتات بە درێژایی ژیانم ئەو نووسینەی تۆ، لەبەر دەست ما بێت و لەژێت تیشک و ڕۆشنایی ئامۆژگاریەکانی تۆ من هەنگا هەڵنێم لەسەر داوای ئەو قوتابیە ئمامی خەزای ئەم کتێبی ئە هەلووە لەدەی بۆ نووسیوە ڕۆڵەشیری نەکەم ئە هەلووەە دیین ڕۆڵە شیری نەکەم